چەند ساڵە بەتەواوەتی دەستت کردووە بە گۆرانی وتم من ئەزانم زۆر زۆر دەمێکە بەڵام بە تەواوی نازانم چەند ساڵە من 28 ساڵە گۆرانی ماشاءالله زۆر منال بووم هیوادارم 3-28 تریش هەر گمان لەو دەنگە خۆشە زۆر ممنونی تۆم بەس بەجددی حەزم لە عومری درێژ نییە زانی بۆ ڕقم لە پیریە بەخوا حەزم لە پیری نییە زانی پیرمە نەخۆشیەکانی و دەردەکانی ناخۆشە بەڵام من نازانم من وەکو خۆم تەسەورەکەم هەموو تەمەنێ چێژ و مدعی خۆی هەبێ ڕاستە وایە بەڵام من حەزم لێی نییە من نامێ پیرم زۆر ڕازی بەو ئەخر ئێمە شەمانەی تەمەن درێژ بیانی بەس ساقی دڵتان بم ئەوانم بۆ جێ هێشتوون ئەکید بە هیوام ئیشەڵڵا هەر تەمەن درێژ هەر ڕەحمەتم بۆ بنێرن هیچی تر نا بەس هەر ئەوەندە هیچی تر چکە من بەڕاستی کاتێککە دەستم کرد بە هونەر و گۆرانی مووت تەنیا خۆشەویستی لە دڵما بوو بۆ خەڵک نەبیرم لەوە کردەوە ناوبانگ دەرکەم نەبیرم لەوە کردەوە پارەم هەبێ نەبیرم هیچ تێ تەنیا خۆشەویستی نەبێ حەزم لێ بوو خەڵک بەس گوێم لێگرێ و چێژی لێ وەرگرە لەبەرەوە بە هیوام ڕۆژ لە ڕۆژان ئەگەر هەرچی شتێک ببێت خەڵک دوعای خێرم بۆ بکە چکە هەموو کەسم خۆشە